بۆچی دونیای خەیاڵ و خەون و ئارازەی تەمەن بوو ئەستێرەی بەختی ژیان وای بۆچی لەناو کەوانم بووی بۆچی دونیای خەیاڵ و خەون و ئارازەی تەمەن بوو ئەستێرەی بەختی ژیان وای بۆچی لەناو کەوانم بووی بۆ بێدەنگی بۆ بێدەنگی بۆ بۆ بۆ. ئەڤینداریم تۆ دەژێ نەیزانی چێرایە وەندەر قەدرم پێزانی بەسەم جارە بەسەم جارە ئاشتم کەرەوە بەسەم جارە بەسەم جارە. بەڵێ خۆشەویستانە بۆ گوێبیستی دەنگی دووهەم گۆرانی بەهرەمەندەکەمان هەڤاڵ بوون ئێستەش با بزانین لیژنە چ قسەیەک یان گوتیان چیە لەسەر دەنگی گۆرانی دووەمی. مامۆستا وریا ئەحمەد فەرموو. بەڵێ سەرەتا وەکو هەموو جارێ دەستخۆشی لە کاکە هەڤاڵ دەکەم لە ڕاستیدا گۆرانیی قورسی هەڵبژارد بوو گۆرانیەکە ینی لە ڕووی ڕەزمیشەوە قورس بوو لە ڕووی مەقامیشەوە کە مەقامی کورد لە ناو کورددا کەمە بە دوو جار بەڕێی من لە ڕەزم دەردەچوو دوو جار هەستمان پێکرد و لە ڕووی دیکەوە زۆر ڕێک و پێک بوو و زۆر دەسەڵاتی بەسەر گۆرانیەکەدا بوو و بە جوانی کۆتایی پێهێنا. زۆر سپاس مامۆستا کلزان. دەست خۆشی لێکەم لە هەڤاڵ باش بوو بە شێوەیەکی گشتی بەڵام دوو جار ئاوتی کرد وەکو مامۆستا ئاماژەی پێدا ئومێد دەکەم کە گۆرانی ئیختیارەکەن بە فۆرمی دەنگی خۆی و بە شێوازی دەنگی خۆی بەس لەگەڵ ئەوەشدا دەنگێکی زۆر خۆش و تەکنیکی زۆر جوان هەندێ تەکنیکی هندیش یەکرد زۆر پێم باش بوو دەست خۆش. زۆر سپاس دکتۆر محەممەد. سپاس کاک هەڤال نسبەت me ev goraniya دووەمین باشتر بوو ji ya یەکەمین ji ber مەقام وەک مامۆستایان jî got مەقامێکی زەحمەت مەرڤ کەرە تێت بێژە لێ ئەو مەقاتعی مۆسیقی درێژ بوونە بینی وان گۆرانیە ممکنە هەنێکی وی ئەف کرد بوو جار جار تحسن کسست بوو پشتە دیسا ڕاد بوو وەک وەک تەیرەکی تێ ڕادوستە پشتە دیسا خۆ هەلدەدە بەرکو ئەو مەقاتعی ناوانە دە نەختەکی درێژن وەکی دن ئەدا باش بوو ئیقاع نەختەکی کێماسی تێت هەبوو مەقام باش بوو لەفز باش بوو و دەنگش خۆ دەنگی وی بوو باش بوو گەلەکی سپاس خۆی. زۆر سپاس دەکەین.